نەسائی لە عیکریمەوە، عیکریمە تەلەبەی ئیبن عەباسە، لە ئیبن عەباسەوە خوا لێیان ڕازی بێ ئەگێڕێتەوە ئەفەرمێ، أنزل القرآن أنزل القرآن جملة إلى السماء الدنيا في ليلة القدر. ئەمە ئیبن عەباس ئەفەرمێ لە شەوی قەدرا قورآن هەمووی بە یەک جار هاتۆتە خوارێ بۆ سەمائی دنیا، بۆ ئاسمانی دنیا. ثم أنزل بعد ذلك في 20 سنة، پاشان لە مەسافەی ماوەی 20 ساڵە ئەهاتە خوارەوە. لا يأتونك بمثل إلا جئناك بالحق وأحسن تفسيرا. ئەمەش هەروەکو ابن عباس ئاەتەکەی خوێندۆتەوە، پاشان ئەم ئاەتەشی خوێندۆتەوە. وقرآنا فرقناه، یعنی کۆمەڵ کۆمەڵمان کردووە یا دەستە دەستەمان کردو ئاەتەکان بۆی بۆت بنێرینە خوارەوە. فرقناه لتقرأه على الناس على مكث، يعني على مهل، بەکاو خۆ لەسەر خۆ هێدی فترە فترە بیخوێنیتەوە. ونزلناه تنزيلا، ئەوەش بەو شێوەیە کە بە پێی کات و بارودۆخەکان و پێداویستی کات و شوێن و حاڵەتی مسلمانەکان هاتۆتە خوارەوە. مەرحەلەی یەکەمە. مەرحەلەی دووەم منەجەمە. منجەم یعنی مفرق، واتە جار بۆ جارەمەی کە وتم بەدەستە یا بە چەند ئاەتێک هاتۆتە خوارەوە، یا جاروە یەک ئاەت یا جاروە نیو ئاەت هاتۆتە خوار و تەکمیلەکەی دوای هاتۆتە خوارەوە. ئەمەش ئەوەیە کە لە ئاسمانی دنیاوە جوبرەئیل عەلەیهی السلام هێناوێتی بۆ پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام کە مەدای 23 ساڵی خایاندووە. طبعا وەکو ئەهلی تەفسیر و علەمایانی فەرم قورئانەوانی هەموو لەسەری متفقن. نەشتوانی تەماشای کتێبی الاتقان فی علوم القرآنی سیوطی بکەیتەوە کە مختصر کراوی کتێبی البرهانی زەرکەشیە، ئەمیان لە مجلدی یەکەمە لاپەڕە 116. و ئەوەشە کە خوای گەورە فەرمی وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا. پرسیارێکی ترە لەکەوا بوو، پرسیاری ئەم بەڕێزە کە ئەڵێ ئایا کە ڕەمەزان 10 ڕۆژ دێتە پێشەوە، ئێمە یەکەم جارەکە حسابەکەین، یەکەم جار کە لە لەوح المحفوظ هاتۆتە بەیت العزە لە ئاسمانی دنیا، ئەمە 25 ڕەمەزان بوو. دوای ئەوەی تر بەردەوام بە پێی پێداویستەکان هاتۆتە خوارەوە. الله أعلم. ساڵی 610 زاینی بوو.